بەڕاستی یانی سەرنجدان لە جەنازەی مردوویەک کە بەڕێیەکەی بۆ قەبرسان، ئینسان باشترین ئامۆژگاریکارە مردن. ئەڵێن ئەوەی کە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی ای المؤمنون اکیس، یعنی چ ئیماندارێک عاقڵ و ژیرە، اکثرهم للموت ذکرا و اکیسهم للموت استعدادا او کما قال علیه الصلاة والسلام. ئەو کەسەی کە هەمیشە یادی مردنەکە عاقڵە، لەو کەس عاقڵتر ئەو کەسەیە کە خۆی بۆ مردن ئامادەکە، کە توێشوی پێیە بۆ ئەم قەبرە. جەنازە ئێمە بەڕاستی وا لێی تێئەگەین کە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموویەتی کە جەنازەی کەسێک موسڵمانێک بەڕێتان بەڕێ بکەن بۆ سەر قەبران و لەگەڵ یا بڕۆن، حەقی موسڵمانە لەسەر موسڵمان. نوێژی جەنازەکەی کە ئێستا لە مزگەوتی پێغەمبەر صلی الله علیه وسلم کردمان لەگەڵ ئیمامە، ئەوە قیراتێکمان بۆ نووسراوە و بەشداریش بووین لە ناشتنی جەنازەکە، ئەوەش دوو قیرات. بۆیە وتیان قیرات کامەیە پاداشتەکەی؟ فەرمووی بەقەد قورسایی کێوی ئوحد پاداشتان دەستەکەوێت. یعنی ئەمە هەڵمانە بۆ ئەوەی موسڵمان بەدەم جەنازەی موسڵمانەوە بڕوا، بەدەم پێویستیکی موسڵمانێک و بڕا خەتا ئاسپەردەیەکەن و ئەیخەنە ژێر خاک لەگەڵ یابێ پاداشتی گەورەی دەستەکەوێت. ئینسان بیریش کاتەوە بەڕاستی ئەڵێن سەیدونا عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت کە قەبرەکەی ئەوەتا لە لای ئەبوبەکری سدیق و لای پێغەمبەر صلی الله علیه و سلم ئەبا لەو لەعنەتی لە نوێژی بەیانیا خنجەرەکانی لیا و دوایە بۆ برینانەوە شەهید بوو. ئەڵێن وەسیلەیەکی لەدەستا بووە لێی نووسراوە کەفا بالموت واعظا یا عومەر، باشترین ئامۆژگاریکارت عومەر کە ئامۆژگاریتان مردنە. ئەوە حەدیث نییە بەس وتەی ئیمامی عومەر کەفا بالموت واعظا یا عومەر، بەڕاستی باشترین ئامۆژگاریکەری تۆ مردنە ئەی عومەر، بیری لێ بکەرەوە. ئومێدم وایە ان شاء اللە جەنازەی ئێمە کە هەر ئەمرین بەڵام لەو کەسانە بین کە پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی کە بەڕێیەکەن بۆ سەر قەبران ئەو تەرمە قسەیەکە چۆن قسەیەکە؟ فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه و سلم سمعنا واطعنا، فەرمووی قدمونی قدمونی، پێشم خەن پێشم خەن بمبەن، چونکە ئەهلی ئیمانە. بەڵام ئەگەر ئیماندار نەبێت یا وەیلەها، ئەڵێ وەیل بۆ من بۆ کوێ مەبەن، ئەم جەنازە بۆ کوێ ئەبەن، یا وەیلەها ئەی وەیل بۆ من، ئەی خەجاڵەت خۆم، نوێژێکم پێ نییە، چاکەیەکم پێ نییە، کردەوەیەکم نییە لە ڕۆژی قیامەتا ڕووسوور بم بین. بۆیە ئومێد دەکەم ان شاء اللە ئێمە لەو کەسانە بین کە لە ناو تەرمەکە قسەیەکەین ئەڵێن قدمونی قدمونی، پێشمان خەن پێشمان خەن. جا گەر ئەهلی ئیمانیش بێڵێ لەو قەبرە کە وەڵامی پرسیارەکانی فرشتەکان ئەداتەوە پێی ئەڵێن بەهەشت جێگەتە، دەلاقەیەکی نیشان ئەدەن بەهەشتی نیشان ئەدەن، ئەڵێ ڕەبی ئەقیمی، ئەڵێن ئەڵێ کەی ئەوە جێگەی من؟ ئەڵێن کە قیامەت بێ جێگەی تۆی، ئەڵێ ڕەبی ئەقیمی الساعە ڕەبی ئەقیمی، خوایە قیامەت بێنی بۆی بگەم بەو جێگایە. بەڵام ئەگەر مونافیق و دووڕوو بێ باوەڕ بێ جەهەنمی نیشان ئەدەن لای چەپی، ئەڵێ ئەوە جێگەی کێیە؟ ئەڵێ جێگەی تۆیە، لەبەرئەوەی نوێژت نەکرد چاکەت نەکرد. ئەڵێ کەی ئەڕۆمە ئەوێ؟ ئەڵێن کە قیامەت هات تۆ لە ئاگری دۆزەخا ئەسووتێی لەو جێگا. ئەڵێ دەی ڕەبی لا تقیم الساعە ڕەبی لا تقیم الساعە، خوایە قیامەت نەهێنی نەگەم بەم جێگا. ئومێدم وایە ان شاء اللە ئێمە لەو کەسانە بڵێن ڕەبی ئەقیم الساعە، ان شاء اللە لەوانە ئەبین و ان شاء اللە ئێوەی خۆشەویستیش کە ئەو هەموو ڕێگاتان بڕیوە هاتوون بۆ خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیه وسلم و بۆ بەجێهێنانی عومرە، ان شاء اللە لەگەڵ ئەم هاوەڵە بەڕێزانە کە لە بەقیعی غەرقەدان لە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم لە فیردەوسا ان شاء اللە بە خزمەتیان ئەگەین. خوا لە من و لە ئێوەش خۆش بێ و عاقبەتان بەخێر. جەنابیشی خوا جەزای خێری بدات.